ژیان بە دڵنیاییەوە لەسەر یەک بارودۆخ بۆ ئینسان ناڕوا. زانایەکی پایەبەرزی وڵاتی مەغریب هەیە شێخ ئەبو عەلی ئەلبوسی، ئەو زانایە لە مەشایخینی کیباری عولەمای وڵاتی مەغریبە. لە شعرێکی زۆر جوانیدا فەرموویەتی، ثمانیە تجری علی الناس کلهم ولا بد للإنسان یلقی الثمانیە سرور وحزن واجتماع وفرقة وعسر ویسر وسقم وعافیە. ئەم مامۆستا گەورە دەفەرمێ هەشت شت هەیە دەبێ هەموو خەڵکی تێگڕا تووشیان ببێ ولا بد للإنسان یلقى الثمانیە هەرچی مرۆڤ بێ لەم سەر زەویەدا ئەم هەشتە بە خۆیەوە دەبینێ جا ئەو شاعیرە ڕەوانبێژە ڕووناکبیرە هاتووە چواریانی لە نیوەدێڕی یەکەما باس کردووە دەفەرمێ سرور و حزن و اجتماع و فرقة ژیانت سەردەمانێکی تێدایە ڕۆژگارانێکی تێدایە کە خۆشن فەرەحیە زەردەخەنەیە قسەی خۆشە مەجلیسی خۆشە دانیشتنی خۆشە لەگەڵ خۆشەویستانتای بەڵام دڵنیاش بە لە دوای ئەوە ڕۆژگارانێکی ژیانیشت خەمی تێدا دەبێ، خەفەتی تێدا دەبێ، فرمێسکی تێدا دەبێ، نیگەرانی تێدا دەبێ. ڕۆژگارانێکی ژیانت لەگەڵ خۆشەویستانتا لە مەجلیسێکا لەگەڵ بنەماڵەکەتا هەموو بە دەوری یەکەوەن، لەگەڵ خێزانتا، لەگەڵ ئەولادەکانتا، لەگەڵ براکانتا، لەگەڵ هاوڕێکانتا، هەموو ئیجتیماعێکتان کردووە و دانیشتنێکی زۆر خۆشتان هەیە. بەڵام دڵنیابە ڕۆژگار هەر ئاوا بە یەکەوە نابن، هەر یەکە بە لایەکە دەڕا و لە یەک جا دەبنەوە. لە نیوەدێڕی دووەمدا دەفەرمێ ناخۆشیەکان هەن، بەڵام دڵنیابە لە دوای ئەو ناخۆشیانەش خۆشی هەیە. دەفەرمێ عسر و یسر، دڵنیابە ژیان هەمووی خۆشی نییە، تەنگانەی قورسی تێدایە، بەڵام لە دوای ئەو تەنگانانە خوا دەرگای فەرەحی لێ دەکاتەوە ڕزگارت دەبێ. ژیان ناخۆشی تێدایە، بەهۆی نەخۆش کەوتنەوە ژیانت تاڵ دەبێ، بەڵام نائومێد مەبە، لە دوای نەخۆش کەوتن عافیە، لەشساغیش ڕووت تێدەکاتەوە. کەواتە لە کاتی سرور و ئیجتیماعدا لە خوا غافڵ مەبە، بوغڕا مەبە، ئەو ڕۆژانەی کە دەم بە خەندەی قاقاقەت ئەوەندە بەرز لێ مەدە دراوسێکە لەو دیوەی گوێی لێ بێ، چونکە هەموو قاقای پێکەنینێک ڕەنگە گریانێکی بە شوێنا بێ. لە کاتی زۆر خۆشیدا کە مەجلیست قەڵەباڵغە و عەشرەتێک بە دەورتەوەیە، ئامان لە خوا غافڵ مەبە، لە خۆت بایی مەبە، وا نەزانی ئەوە هەر ئاوا بەردەوام دەبێ. ڕۆژێ ڕەنبێ بە تاقی تەنیا بمێنیتەوە، کەست بە دەورەوە نەمێنێ، ڕۆژێ لە دوای ئەو پێکەنینە ڕەنبێ فرمێسک بە چاوتا بێ. ئەگەر کاتێکیش ڕۆژگارە سەختەکان ڕوویان تێکردی و خەریک بوو نائومێد دەبووی لە ژیانا، چاوت لە ڕەحمی خوا بێ. لە دوای هەموو عوسرێک دڵنیا بە یوسرێک دێ. لە دوای هەموو تاریکی شەوێک گزنگی بەیانێک بەڕێوەیە. لە کاتێکا کە نەخۆشی تینی بۆ هێنای قەت چۆک دامەدە بەرامبەری. دڵنیا بە شیفای خوا بەڕێوەیە و ڕۆژێ شیفات بۆ دێ. بۆیە لە خۆشیدا بوغڕا مەبە، لە ناخۆشیدا بێ ئومێد مەبە.